سڵاو هاوڕێیان، لێرە channel ی خۆتان، channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد معین هەفتانە بە شێوەی ڕێک و پێک ڕۆژانی شەممە، دووشەممە، چوارشەممە و هەینی لەناو ئەم channel ە ڤیدیۆکانی سەبارەت بە cryptocurrency یاخود هەمان دراوی ئەلکترۆنی بڵاوەکەمەوە بۆ ئەوەی زانیاری ئێوە لە بواری گشت دراوە ئەلکترۆنیەکان ببەمە سەرەوە. گەر تۆ حەزت لەم جۆرە ڤیدیۆانەیە دەتوانی channel ەکە subscribe بکەی، زەنگولەی تەنیشت چالاک بکەی بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە یوتوب لە ڕێی notification ەوە ئاگادارت بکاتەوە و تۆ یەکەم کەس بی کە بێ ڤیدیۆکەی ببینی. بەڕێزان بیتکۆین لە بارودۆخێکی زۆر ترسناکدایە بەڕاستی، چونکە هەروەکو شاهید بوون کە لە 5-6 ڕۆژی ڕابردوودا کە چۆن بیتکۆین مەحدودەی 19 بۆ 20 هزار دلاری شکاند و بەرەو نزمبوونەوە یاخود داکشان هات و هەروەکو کە ئێستا بینین ئێمە شاهدی بیتکۆینی 16,500 دلاری. و ڕێنمایی من بۆ ئێوە ئەوەیە ئازیزان کە چونکە زۆربەی دراوە ئەلکترۆنیەکان لەگەل نزمبوونەوە یاخود بەرزبوونەوەی بیتکۆین ئەوانیش بە هەمان شێوە لەگەل بیتکۆین بەرزبوونەوە نزمبوونەوە بەخۆوە ئەبینن. وا باشترە ئێوە لە ساڵی 2022 هەتاکۆ کۆتایی 2022 لە کڕینی دراوەکان پەلە مەکەن، چونکە بەڕاستی هەروەکو لە ڤیدیۆیەکە کە باسی ئەوەم کردووە لەوانەیە کە ئێمە بیتکۆینی خوار 12,000 ببینین بۆ ساڵی 2022. و ئەوەی باش بزانن کە بیتکۆین بەڕاستی لە بارودۆخێکی زۆر ترسناکە، چونکە لە ماوەی یەک ساڵی ڕابردوودا هەروەکو کە کەمێکی تر ئەچینە ناو chart ی بیتکۆین کە لە ماوەی یەک ساڵی ڕابردوودا چون بیتکۆین بەرەو نزمبوونەوە یاخود داکشانێکی شەدید هات. ئەمە ڕێنمایی من ئازیزان بۆیەوە گەر هەر دراوێکیش بکڕن ئازیزان تکایە پەلە مەکەن لە کڕین دراوەکان، کە هەروەکو گوتم ئێوە بە مدیریەتی سەرمایە دەتوانن هەفتانە، مانگانە و ڕۆژانە دراوی خۆتان بکڕن. بەڵام ڕەچاوی بیتکۆینی بکەن، هەروەکو بەێواڵی بەبێ بیتکۆین و نرخی بیتکۆین هەندێک دراو هەیە کە نابیت تۆ بکڕیت، چونکە بیتکۆین 100% تاسیر لە دابەزینی نرخی زۆربەی meme coin ەکان و هەروەها altcoin ەکانیش ئەکات. ئازیزان هەروەکو ئەچینە ناو CoinMarketCap کە لێرانە بیتکۆین لە rank ی یەک دەبینین، واتە ڕوتبەی یەکەمی cryptocurrency ە. ئەم دراوە ئازیزان لە ساڵی 2009ەوە لەلایەن ساتوشی ناکاماتو کە کەسێکە هەتاکو ئێستا ناسنامەشی دیار نییە، ئەم دراوە بە نزیکەی 16 سنتی دروست بوو و هاتە ناو بازاری cryptocurrency ەوە یاخود هەموو دراوی ئەلکترۆنیەوە کە نازناوی دایک یاخود باوکی هەموو دراوە ئەلکترۆنیەکان بیتکۆین بەخشراوە، چونکە یەکەم دراو بوو لە بواری شۆڕشی cryptocurrency هاتە دی. و هەروەکو گوتم کاتاکو ئێستا ناسنامەی ئەو کەسەش دیار نییە کە ئەم دراوەی دروست کردووە یاخود تیمەکەی. و هەروەها 3 میلیۆن کەس، 3 میلیۆن کەس عزیزان ئەم دراوەیان لە watchlist ی خۆیان هەیە و لە ئێستادا بە 16,500 دلار معاملەی پێکرێ و market cap ی ئەم دراوە 317 ملیارد دلارە. هەروەها volume ی 24 کاتژمێری ئەم دراوە نزیکەی 46 ملیارد دلارە کە ئەم دراوە ئازیزان بە هەموو 20 هەتاکو 26 میلیۆن لێ بەرهەم دەهێندرێت کە زۆربەی ئەو کەسانەی کە بیداتێ یاخود ئێستاش دەتوانن لە ڕێی miner ەکانەوە واتە mining ەوە ئەم دراوەی بەدەست بێنن کە کۆتا دراوی بیتکۆین هەتاکو ساڵی 2100 دەخایەنێ و تەواو چیتر بیتکۆین mine ناکرێ، واتە هەتاکو ساڵی 2100 بیتکۆین بەرهەم دەهێندرێت، لە پاشا و ساڵێ چیتر بیتکۆین بەرهەم ناندرێت. هەروەکو گوتم عددی بیتکۆین لێران هەروەکو بینن 21 میلیۆن بیتکۆینە. و هەروەکو وەچنە سەربەشی market یشەوە دەتوانن ببینن کە ئەم دراوە لەناو چ سەرڕافێک list بووە. بەناوبانگترین و گرنگترین سەرڕافەکانی جیهان ئەم دراوەیان list کردووە لەناو exchange ەکەیان کە باینانس، کۆینبەیس، کوکۆین. Bitfinex، Kraken و بەناوبانگترین ئەتوانم بلێم ئازیزان ئەتوانم بیلێم ئازیزان کە هەموو exchange ەکانی سەبارەت بە cryptocurrency بەڕاستی بیتکوینیان list کردووە لە ناو exchange ەکەیان. لێرانە ئازیزان تەماشا کە دراوی ئەلکترۆنی وەکو بیتکوین ئێمە چینە سەر chart یاخود نموداری یەک ساڵەی دراوی بیتکوین ئەلکترۆنی بیتکوین کە چۆن بەرەو داکشانێکی سەخت هات و هەروەکو بەیوان بوت لە بیداتی ڤیدیۆکەی ئاگادار بن بۆ ئەوەی ساڵی 2022 بەڕاستی بیتکوین لە بارودۆخێکی زۆر خراپە و زیاتر احتمالی ئەوەی هەیە ئازیزان 100% نییە بەڵام احتمالی ئەوەی هەیە کە زیاتر بەرەو داکشان بێ. سەیری کەم بەڕێزانم کە بیتکوین لە 6000 دلارەوە 65000 دلارەوە لێرانە لە 11 15 2021 باشە هەر بەرەو داکشان هاتووە. ئەمە من دەتوانم بەیوە بیلێم تەماشا لێرە بە 43000 دلاری کە ئەمە گەمەی سەرمایەدارەکانە ئەوانەی بە تایبەتی زۆربەی دراوی ئەلکترۆنی بە تایبەتی بیتکوینیان هەیە و ئەو شەریکانە چونکە ئەو دابەزین هەلکشان و داکشانە هەموو لە دەست ئەوانە و کاتێک کە بیانەوێ بەڕاستی دراوێک بین نەخوارەوە بە جددی و بە ئەرزشێکی زۆر زۆر کە لە market ەکەی دا ببەزێ دین نەخوارەوە بەم شێوەی هەروەکوای بینن کە بیتکوین سەیری لێرانە بکەن ئازیزان کە نرخەکەی چۆن هەر بەرەو داکشە ناتوان لە ماوەی یەک ساڵە. هەروەکو گوتم ئەمە گەمەیەکی اقتصادیە و ئێمە چاوەڕێی ئەوەین کە بیتکوینی خوار 12,000 دلاریش ببینین کە لێرانە ئێستادا بە 16 واتە لە 65,000 دلارەوە کە شەش دەفتەر و نیوەکە لە ماوەی یەک ساڵە هاتەوە بوو 16,000 دلار واتە 106 وەرەق. بەڕێزانم یەک شت لێرە هەیە با بە ئێوە بیلێم، ئەوەی کە دێتە ناو جیهانی cryptocurrency ئەبێ هەموو risk ێک قبول بکات، واتە ئاگات لە ڕۆژانە لە بازاڕی cryptocurrency بی، چونکە هەر مانگێک هەر هەفتەیەک و یاخود هەر لەحزەیەک لەوانەیە کە ئەو دراوای کە کڕیوتت یەکجا بەرەو بەرزبوونەوەیەکی زۆر باش بچێ و یەک جاش بەرەو داکشانێکی نزمبوونەوەیەکی زۆر خراپ بێت، چونکە ئەمە شتێکە کە هیچ دەوڵەتێک قبولی نییە و هیچ بانقێکی جیهانیش دراوی ئەلکترۆنی تاکو ئێستا قبولی نەکردووە. ئەوەی کە خۆشەویستە لە ناو خەلک بۆیە نرخیان بەرز بوویتەوە لە زێڕ و دۆلار و هەموو کانزەکانی تر، چونکە بەڕاستی خەلکێک زۆر هاتیتە ناو ئەم بازاڕەی و دەتوانن زۆر کار بە دراوی ئەلکترۆنی بکەن کە لە ڕێی بانقەوە ناتوانن بیکەن، واتە تۆ لە ڕێی بیتکوینەوە دەتوانانی هەموو کارێک ئەنجام بدەیت بێ ئەوەی هیچ دەوڵەتێک هیچ کەسێک بزانێت کە ئەم کارە لەلایەن چ کەسێک ئەنجام درا. بۆیە دراوی ئەلکترۆنی بەڕاستی لە ناو خەلکی جیهانە زۆر خۆشەویست بووە و هیچ دەوڵەتێکیش ناتوانێت بەڕاستی لە ئێستادا دراوی ئەلکترۆنی مەمنوع بکات. دەتوانم برێم یەک لەسەر سێی دنیا کار بە دراوی ئەلکترۆنیەکە. ئەوەی کە لەسەر من ئەمینی بە ئیوە ئەڵێم لە کڕین و فرۆشتنەکانتان ڕۆژ بە ڕۆژ ئاگادار بن بەڕێزانم، ڕۆژ بە ڕۆژ ڕۆژ بە ڕۆژێوە تحقیق یاخود بەڕرسی یاخود شیکاری ئەو دراوانە کە هەتانە یاخود بە تایبەتی بیتکوینی بکەن، بۆ ئەوەی ئیشەڵا لە چەند ساڵی داهاتوودا ئێوە قازانجێکی باش لە ڕێی بیتکوینەوە بکەن یاخود هەر meme coin ێکی تر. و هیوای سەرکەوتن بۆ هەمووتان دەخوازین. سوپاستان ئەکەم کە بینەری ئەم ڤیدیۆی بوون ئازیزان. پێویست بوو ئەم ڤیدیۆی بۆ دروست بکەم، چونکە ئێمە چرکە بە چرکە و سات بە سات مەرگی بیتکوین دەبینین کە چۆن بەرەو دابەزینێکی شەدید دێت. هەر ڕەخنە comment پرسیارێکە بوو لەژێر ڤیدیۆ لە channel ی یوتوب بووم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بە خوای گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەڵ.